ئەگەر ئیمانتان بە ئەڵڵا و بە ڕۆژی دوایی هەیە، ئەبێ حەدی شەرعی لەسەر هەر کەسێک کە شایانیەتی تەطبیق بکرێ. حەدی دزیە ئەبێ دەستی ببڕێ، حەدی زینا ئەبێ جەڵد بکرێ، ئەگەر ڕەجمە ئەبێ ڕەجم بکرێ، ئەگەر 80 جەڵدەیە بۆ کەسێک بوختانی ژەکا بێ 80 جەڵدەکەی لێ بدرێ، ئەگەر مەشروب خۆرە 40 جەڵدەیە دووبارەی کردوێتەوە سێبارەی کردوێتەوە بۆ 80 جەڵدە، هەمووی وەکو خۆی بێ لەسەری تەطبیق بکرێ. کەس بۆی نییە هیچ تەخفیفێکی تیایا بکە. تەخفیفکردنی یاخود پەکخستنی بە بەهانەی ئەوەی بڵێ وەڵا بە کەڵک نایە. وەڵا جارێ ئەگەر خۆی چەند حاڵەتێکە، بۆ نمونە ئەگەر بڵێ ئەم حەدە وەحشیگەریە، جەڵدە، ڕەجمە، دەستبڕینە، ئەمە یەکسەر ڕاستەخۆ لە ئیسلام پێچە دەرەوە. بڵێ ئەمە دژی مافی مرۆڤە، یعنی ئەڵڵا جل جلاله ئایەتانێکی دابەزاندووە دژی مافی مرۆڤ بوو، ئەمە فڕ بە ئیسلامەوە نامێنێ پێی، تەواوی لە ئیسلام دەرەوە پێی. هیچ کەسێ نییە بە مسلمان بزانێ. و وا بزانم لە کوردستانی خۆمانە و لە تەواوی وڵاتانی مسلمانانیشە ئەمڕۆ کە ئەمە لابراوە، بەچی لابراوە؟ بە قەراری ئومەمی متحیدە دژی مافی مرۆڤ. ئەوەی قبوڵە شەرعەکەی خوای ڕەت کردووەتەوە، فڕی بە ئیسلامەوە نەماوە. حاڵەتی دووەم، ئەم حکمە لا ئەبەی ئەڵێی بۆ نمونە سجن باشترە کە حکمێکی خۆتە داناوە، ئەوەش لەوە ئەوەش حکمەکەی خۆت یا حکمەکەی غەیری خۆت بەلەهی خوا بە باشتر دانێ، ئەوەش کوفرە. باشە، ومن أحسن من الله حكما لقوم يوقنون. حکمی کێ لە حکمی الله باشترە؟ بۆ قەومێک ئەگەر بێت و یەقینیان بە الله بێ، یعنی ئیماندار بن. خۆ ئەگەر کافر بێ بەڵێ حکمی غەیری الله باشترە. ئەمە حاڵەتی دووەمیان. حاڵەتی سێمیان وەکو یەک سەیریکی بڵێ قەیچەکە هیچ فەرقی نییە، جەڵد بکرێ، ڕەجم بکرێ، یا سجن بکرێ، یا لێی خۆش بێ، وەکو یەک. ئەمەش هەر کوفرە، ئەمەش هەر کوفرە، چونکە أليس الله بأحكم الحاكمين. الله أحكمي هەموو حاکمەکانە. تۆ چۆن حکمی کەسێک ئەهێنی یەکسانەکەی بەهی ئەو و یەکسانی، ئەوەش لەو حاڵەتەشە هەر کوفرە. باشە، یەک حاڵەتی ماوەتەوە کە ئەویش بریتیە لەوەی دان بە حکمی الله بنێ، بڵێ حەقە، بڵێ باشترە لەم حکمە، بەڵام من ئەمە تەطبیقەکەم بۆ دنیای پێ، سەرکردایەتی پێ بەدەستێنم، ژیانی پێ بەدەستێنم، ئەوەش هەر کوفرە. چونکە ئەگەر لە خودی خۆیان بووە کێشەی نەبوو، بەس ئەو بۆ میلەتێکەوە هێنێ. باشە، دەستورێکە نووسێتەوە، قانونێکە نووسێتەوە بە موافقەی ئینگلیز و فەرەنسا و ئەوروپا و ئەمریکا و هێنێ تطبیقێکە بەسەرەوە میلەتەوە پێوتری حکمی طاغوت. ويريدون يتحاكموا إلى الطاغوت وقد أمروا أن يكفروا به. ئەیانەوێ تحاکم بکەن بۆ لای طاغوت لەبەرەوەی بەرژەوەندی دنیای خۆیانی تیا، لە کاتێکا فەرمانیان پێکراوە کافر بن پێی. ئەمە حاڵەت چەنەم بوو؟ چوارەم کاویش کوفری گەورەی و ئینسان لە دینە بان دەرەوە. لێک حاڵەتە کوفری گەورە نییە. ئەم ئینسانە لەبەر ڕەشوەیەکی کاتی بیکە، حکمێ گۆڕێ لەبەر ڕەشوەیەک، لە دڵەوە زانێ حەرامە و وازانێ تاوانی کردووە. لەم حاڵەتە تاوانی گەورەی ڕەشوەی خواردووە، بەرتیلی خواردووە. یەکنا لە غەیری ئەوەیە لەو چوار حاڵەتەیە باسمان کرد، ئەم کوفری گەورەی ئینسان لە دینە بات دەرەوە. بۆیە پەکخستنی ئەم حکمانی الله جل جلاله ئەبەم شێوەیە کە ئەمڕۆی بین لەناو خەڵکە هەمووی کوفرە.